نزیکەی ساڵەکە بێت کەیسی کوردەکانی ناو داعش داخراوە و کۆتایی پێهاتووە بۆ پێی کە بەشی هەر زۆری ئەو گەنجە کوردانی کە پەیوەندیان بە داعش کرد لە سووریا و لە عێراق کە نزیکەی 500 گەنجە بوون تەمەنیان لە نێوان 13 بۆ 25 ساڵ کە هەندێکیان بە خێزانەکانیانەوە چوون بەشی هەر زۆریان کوژراون لە شەڕەکانەوە نزیکەی 150 کەسیان خۆیان بەدەستەوە داوە یاخود گەڕاونەتەوە خۆیان بە ڕەغبەتی خۆیان گەڕاونەتەوە بەتایبەتیش لەو کاتی کە شەڕی داعش بەرامبەر پێشمەرگە دەستی پێکرد و داعش بەلاماری کوردستانی دا چ لە سووریا و چ لە باشووری کوردستان هەندێک لە منداڵ و کەسوکاری ئەوانەی لەگەڵ داعش بوون یا خێزانەکانیان ئێستا لێرە مامەڵەیەکی وەکو زەحیان لەگەڵ ناکرێت.